کێشەکانی پارتی و یەکێتی لە حکومەت بەرەو لێکترازان و دۆخێکی خراپتر دەڕوات. ئەوەش دوای ئەوەی مەسروو بەرزانی هەڕەشەی پڕکردنەوەی شوێنی وەزیرەکانی یەکێتی لە حکومەت دەکات. لە کاتێکدا لە هەفتەی ڕابردوودا دەنگوباسی گەڕانەوەی تیمی یەکێتی بۆ حکومەت گەرم بوو، بەتایبەت کە نێچیروان بارزانی سەرۆکی هەرێم بەڕوونی لە دوو مناسبەی جیاوازدا داوای گەڕانەوەی تیمی یەکێتی بۆ حکومەت کرد. پێشتریش مەسروو بەرزانی سەرۆکی حکومەت بە نووسراوی فەرمی لە ڕێگەی سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانەوە داوای لێکردن بگەڕێنەوە. وەڵامی تیمی یەکێتی بۆ نووسراوەکەی مەسروو بەرزانی تون بوو، هەم ڕەتکردنەوەی گەڕانەوە و هەم دەڵێن کە هیچ کام لە نیگەرانیەکانیان نەڕەویوەتەوە و وەڵامی داواکاریەکانیان نەدراوەتەوە. بە بینینی وەڵامەکەی یەکێتی مەسروو بەرزانی زۆر تووڕە دەبێت، هەڕەشەوە دەکات لە یەکێتی کە تەنها ئەم مانگە لە سەریان دەوەستێت و شوێنی وەزیرەکانی یەکێتی پڕ دەکاتەوە. هێشتا دیار نییە مەسروو بەرزانی ئەم کارە دەکات یان تەنها هەڕەشەیە. هێشتا دیار نییە مەسروو بەرزانی چۆن ئەو کارە دەکات. لە کاتێکدا دانانی وەزیر پێویستی بە متمانەی پەرلەمانە. دەتوانێت دانیشتنی پەرلەمان ساز بکات و بە زۆرینی دەنگی پەرلەمانتارانی حیزبەکەی و پێکاتەکانە و کارە بکات، یاخود لە ڕێگەی وەزیری بە وەکالەتەوە ئەو کارە دەکات. پرسیاری گرنگ و جەوهری تر ئەوەیە، ئەگەر مەسروو بەرزانی ئەو هەنگاوە بنێت یەکێتی چی دەکات؟ هێشتا هیچ بەرپرسێکی یەکێتی وەڵامی ئەو پرسیارەی نەداوەتەوە، بەڵام ئەو هەنگاوی مەسروو بەرزانی هیچ بژاردەیەک لە بەردەم یەکێتیدا ناهێڵێتەوە جگە لە کشانەوە لە حکوومەت. بێگومان کشانەوەی یەکێتی لە حکوومەت وەک کشانەوەی هیچ لایەنێکی دیکە نییە. یەکێتی بەهۆی نفوسی دەسەڵاتی لە سلێمانی کشانەوەی مانای جیاکردنەوەی ماڵ دێت لە پارتی و گەڕانەوەی کوردستان دەبێت بۆ سەردەمی دوو ئیدارەیی. پێشتر لەم بارەیەوە بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی لە یادی ڕاپەڕیندا لە ڕانیە هۆشداری دایە پارتی ئەگەر کێشەکان چارەسەر نەکەن خۆیان زەرەر دەکەن، بەڵام نەیوت یەکێتی چی دەکات کە پارتی زەرەر دەکات. پرسیارەکە ئەوەیە، یەکێتی دەتوانێت دوو ئیدارەی ڕابگەیەنێت؟ چۆن زۆنی سلێمانی ئیدارە دەدات بەتایبەت لە ڕووی داراییەوە کە زۆرینەی داهاتی فرۆشتنی نەوت کە سەرچاوەی یەکەمی داهاتە لە کوردستان لە زۆنی پارتی و ئیدارەی هەولێرە؟ یەکێتی بووەمە تەنها دەتوانێت لەگەڵ بەغدا ڕێک بکەوێت. پرسیارەکە ئەوەیە، بەغدا تا چەند ئامادەیە بۆ ئەوە؟ یەکێتی بۆەوە دەبێت شیعەکان و بەتایبەت چوارچێوەی هەماهەنگی ڕازی بکات. چەکێکی بەهێزیشیان هەیە کە ئێرانیەکانن کە بێگومان ئێران دەستبەرداری یەکێتی و زۆنی سلێمانی نابێت بەبەرچاویەوە بکەوێت. بۆیە چاوەڕێ دەکرێت ئێرانیەکان ئەگەر کار بگاتە دوو ئیدارەی بە قورسی لە بەغدا کار بۆەوە بکەن کە بەغدا مامەڵە لەگەڵ سلێمانی بکات و بەشە بودجەی خۆی بنێرێت. بافڵ تاڵەبانی بەڕوونی لە چەندین دیداری جیاوازە دەڵێت کە یەکێتی دوو ئیدارەی ناوێت، بەڵام هەنگاوەکانی مەسروو بەرزانی بژاردەی دیکە بۆ سەرۆکی یەکێتی ناهێڵنەوە. پرسیارەکە ئەوەیە، یەکێتی دەتوانێت دوو ئیدارەی بگەڕێنێتەوە؟ ڕۆڵی لایەنەکانی دیکە بەتایبەت کە زۆرینیان نەفوسیان لە سلێمانیە چی دەبێت؟ وەڵامەکە ئەوەیە، ئێمە لە کوردستانین، لێرە هێز حکم دەکات نەک منتق و نفوسی هەڵبژاردن، بۆیە پێناچێت لایەنەکان شتێکی ئەو تۆیان لەدەست بێت. لەم نێوەندەدا کێ زەرەر دەکات؟ بێگومان هەرێمی کوردستان زەبرێکی کوشندەی بەرەکەوێت، بگەڕێتەوە بۆ سەردەمی دوو ئیدارەی و جارێکی تر باشووری کوردستان ببێتەوە بە دوو پارچەوە. بێگومان ڕاستە لە واقیعدا هەرێمەکە بە تەواوەتی یەکی نەگرتوتەوە، بەڵام بە شکلیش بێت هەرێمێکە. زەرەرمەندی دووەم پێش یەکێتی وەک حیزب پارتی و خودی مەسروو بەرزانی دەبن کە هەموو کەس دەزانێت ئێستا حاکمی یەکەمی کوردستان پارتی و ئەو حکومەتەیە کە مەسروو بەرزانی سەرۆکایەتی دەکات. بۆ پێی حکومەتێک دەبێت بەدوولەتەوە کە پارتی حاکمیەتی. ئەوە جگەلەوەی بۆ مێژوو باجی کردبوونی هەرێمەکە ئەگەر دوو ئیدارەی ڕووبداتەوە بەشێکی گەورەی بەرپرسیارەتەکە دەکەوێتە سەر مەسروو بەرزانی. بۆ پێی لە سەردەمی دەسەڵاتی ئەودا ئەوە ڕووی داوە. پرسیارەکە ئەوەیە، مەسروو بەرزانی بۆ وا دەکات؟ ئایا بەڕاستی دەیەوێت یەکێتی ئەو کارە بکات یان پێی وایە یەکێتی هێزی ئەوەی نییە دوو ئیدارەی دروست بکاتەوە و ناتوانێت سنوورەکەی خۆی بژێنێت و ئیدارە بدات و بە ناچاری دەبێت بچنە ژێر باری فشارەکانی ئەوەوە؟ قسەی تازەی مەسروو بەرزانیش لە ئەلمۆنیتەر ئەوەیە کە یەکێتی ئەو هەموو فشارانە دەکات بۆ ئەوەی دۆسیەی کوشتنی هاوکار جاف دیزە بە دەرخۆنە بکرێت. بەڵام بەرپرسانی یەکێتیش پێیان وایە بەشێکی گەورەی و فشارانی مەسروو بەرزانی بۆ هێنانە ژێرباری یەکێتیە کە ڕازی بێت دوای دۆسیەی غاز وەگەوەی پارتی دەیەوێت ڕادەستی بکات. هەر چۆنێک بێت ئەوە ئەگەرێکی کەمە مەسروو بەرزانی هەڕەشەکەی بکات بە کردار و یەکێتی دوو ئیدارەی دروست بکات، بەڵام ئەگەرەوە ڕووبدات باشووری کوردستان 20 ساڵ دەگەڕێتەوە دواوە.